یەکەم کۆبوونەوەی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان شەش بڕیاری لێکەوتەوە، بەڵام بڕیارێکیان تەنها چەند کاژمێرێک بڕی کرد و دواتر لە لیستی بڕیارەکاندا سڕایەوە. لە خاڵی چوارەمی بڕیارەکانی حکومەتی هەرێمدا هاتبوو، دەبێت هەموو وەزیرەکانی کابینەی نۆیەمی حکومەتی هەرێمی کوردستان بەپێی یاسا و ڕێنمایەکانی دەستەی دەستپاکی کوردستان سەرجەم ماڵ و موڵکی خۆیان ئاشکرا بکەن، بەڵام پاش چەند کاژمێرێک لە بڵاوبوونەوەی بڕیارەکان، میدیا فەڕمی و نافەڕمییەکانی پارتی ئەو خاڵەیان لە ڕیزی بڕیارەکان لابرد و ژمارەی بڕیارەکان بۆ پێنج بڕیار کەمکرایەوە. ئەندامێکی پەڕلەمانی کوردستانیش دەڵێت، لە ڕابردووشدا فۆڕمی ئاشکراکردنی سەروەت و سامانی بەرپرسان نەیتوانیوە ڕۆڵی خۆی ببینێت و دەبێت حکومەت هەنگاوی زیاتر بە ڕووی شەفافی و نەهێشتنی گەندەڵی بنێت نەک لە بڕیارەکانی پەشیمان بێتەوە و بیانسڕێتەوە. بە پێی ئەو فۆڕمەی کە دەستەی دەستپاکی هەیەتی دەبێ هەموو خاوەن پلە باڵاکان و پۆستە گشتییەکان لە دەستبەکاربوونیان و دوای دەستبەکاربوونیان سەروەت و سامانیان لەو فۆڕمە ئاشکرا بکەن، بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان خەڵک و پەرلەمان و ئەوانەی چاودێری ئەم حوکمڕانیەکەن باش ئەزانن کە موڵک و سامانی بەرپرسەکان بە ناشەرعی و نایاسایی چەنێ زۆرە، بەڵام ڕێگایان دۆزیوەتەوە بۆ ئەوەی نەیخەنە سەر فۆڕمی نەزاهە کە بە ناوی خۆیانەوە نەبێ یاخود کە بتوانن بیشارنەوە، بۆیە بەداخەوە ئاشکرا کردنەکەش بەو ڕێگایەی دەستەی دەستپاکی نەیتوانیوە لە ماوەی ڕابردووە پێمان بڵێ ئەو فۆڕمانەی سەروەت و سامانی بەرپرسانی تیا ئاشکرا کراوە کامەیان جێی گومانە و چۆن گەیشتووە بە ئەم موڵک و سامانەی هەیەتی. سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردیش ڕەخنە لە لابردنی ئەو بڕیارە دەگرێت و پێی وایە ئاماژەیەکی خراپە بە دووبارەبوونەوەی ناشەفافی و گەندەڵیەکانی کابینەکانی ڕابردوو لەم کابینەشدا. ئەوەی کە جێگەی نیگەرانییە ئەوەیە کە حکوومەت دوای 200 ڕۆژ، نزیکەی 200 ڕۆژ کابینەی تازە دروستکرا، بەڵام لە یەکەم بڕیاریا کە دەری کرد یەکێ لە خاڵە ئەساسییەکان بۆ زیاتر شەفافکردنی بودجەی حکوومەت، بۆ زیاتر شەفافکردنی کاروباری کارگێڕیی وەزیرەکان و کارمەندانی حکوومەت لە نێو بڕیارەکانیدا دەرهێنرا، کە ئەمەش جۆرێک لە نیگەرانی دروست کرد، بەتایبەت کە هەندێک لە ڕێکخراوەکان تەمەنای ئەوەیان ئەکرد کە یاسای ژمارە سیانزەی ساڵی یاسای ژمارە یانزەی ساڵی 2013 ی مافی بەدەستهێنانی زانیاری کە بە نەزۆکی لەدایک بوو تا ئێستا هیچ تەنفیز نەکراوە، ئومێدێکیان بەم کابینەی تازەیە هەبوو کە تەنفیزی بکا و ئیشی لەسەر بکا و کارای بکا بڕگە و بەندەکانی. پەیام پەیوەندی بە یەکێک لە وەزیرەکانی حکومەتی هەرێمەوە کرد و ئەو باسی لەوە کرد، ئاشکراکردنی سەروەت و سامانی بەرپرسان و پڕکردنەوەی فۆڕمی دەستەی دەستپاکی پێویست بە بڕیار ناکات و پێشتر جێبەجێکردنی ئەو بڕیارە بە یاسا ڕێکخراوە. لە بەرامبەردا سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردی ئەو پاساوەی بە پاساوێکی لاواز ناوبرد و وتی، زۆرینەی بڕیارە شەش خاڵیەکەی حکومەتی هەرێم بە نموونەی دەوامکردنی فەرمانبەران و پاراستنی نهێنی کاروباری فەرمانبەرایەتی و نەهێشتنی ڕۆتین لە کاروباری دامودەزگاکانی حکومەت بە یاسا ڕێکخراون و جێبەجێکردنیان پێویستی بە بڕیار نییە و بەپێی ئەو پاساوە بوایە دەبوو بڕیارەکانی دیکەش لە ڕیزی شەش بڕیارەکە لابدرانایە. لە زۆرینەی وڵاتانی پێشکەوتوو بۆ ڕێگریکردن لە گەندەڵی و بەکارهێنانی پۆست و پلەی گشتی بۆ مەبەستی تایبەتی، هەر بەرپرسێک لەگەڵ دەستبەکاربوونی سەروەت و سامانی خۆی ئاشکرا دەکات و دواتر لە کاتی جێهێشتنی پۆستەکەی دووبارە سەروەت و سامانی خۆی ئاشکرا دەکات. دامودەزگا پەیوەندیدارەکانیش بەراورد لە نێوان سەروەت و سامانی پێش دەستبەکاربوون و دوای جێهێشتنی پۆستەکەی ئەو بەرپرسە دەکەن، کە ئەگەر بێت و سەروەت و سامانەکەی بە شێوەیەکی بەرچاو زیادی کردبێت، ئەوا لیژنەی لێکۆڵینەوەی لەسەر پێکدەهێنرێت و لە ئەگەری ساغبوونەوەی گەندەڵی بە سەریدا ئەوا دادگا بڕیاری لەسەر دەدات. بەڵام لە ماوەی 28 ساڵی حوکمڕانی هەرێمی کوردستان ژمارەیەکی کەم لە بەرپرسان سەروەت و سامانەکەیان ئاشکرا کردووە و هیچ بەرپرسێکیش لەسەر ئەو پرسە سزا نەدراوە، ئەمەش دەرفەتی گەندەڵی بە شێوەیەکی بەرچاو فراوان کردووە. ڕاستی حەمەئەمین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.